ودەست بە ئەو خاکە بە پیت و بەرەکەتەدا بگرن کە ئێستا ئەمەتێدا دەژنەی منتەقەیە. ئەگەر پەیامێکی بگەینی بۆ یەکێتی دووتیاران، ئەوە دەگەیێنی کە دژایەتی کردنی کوردی ناوچەکە، ئەگەر کوردیش بەعانەبی، هەر بەردەوامە لەو منتەقەیە. ئەو بەردەوامیەش پاپشتێکی گەورەی دەوێت ئێمە وەکو دووتیارانی منتەقا داوا لە سەرکردەکانی خۆمان دەکەین بە هەردوو دەسەڵاتدارانەوە، پارتیەکان و یەکێتەکان بێنە سەرخەت، بەڵام بە گوبجگۆلی بە سستینا. ئێستا هەندە برادەرانی پەرلەمانتارانی یەکێتی هاتنە سەرخەت، پەرلەمانتارانی برادەرانی پارتی لە بەغدا بەیاننامەیان دەرکردی و دژی ئەو شتانەوە ستانەتەوە، بەڵام ئێمە دەمانێت سەرکردە گەورەکان بێنە سەرخەت و هاوکاری بکەن و لەگەر بەغدا ئیشەکە ڕابگرن. هات بە قسە و بەیاننامەی ئەلان کاگاسی بڕیار محەممەدم لە ئاژانسی ڕۆژنیوز. ئێستا بڕیار وایە ئەمڕۆ کە لێژنەیەکی پەرلەمان سەردانی بەغدا وێنەری ئەوەی تێدا یان ئێوە ئاگداری ئەو لژنەیە نین کە لژنەی کشتوکاڵ و سەردانی بەغدا دەکەن بە مەبەستی چارەسەرکردنی کێشە و گرفتەکانی جووتیاران لە سنووری سەگەران. ئێوە نوێنەتان هەیە دەچێت یان ئێوە ئاگداری ئەو پرسەری؟ سوپاس. ئێمە ئاگداری ئەو پرسەری نوێنەری ئێمە لە چەندین ڕۆژە، یعنی لە ڕۆژانی ڕابردوو، لەگەڵ لیژنەی کشتوکاری پەرلەمانی کوردستان و لیژنەی ناوچە زێناکۆکەکان کۆبوونەوەیان کردیە. ئێمەش مانجێک لە مەوبەر و ئێستاکەش یاداشتی خۆماندایە، هەمان ئەو یاداشتەی ئێستا خوێندوانەوە دایتمانە لیژنەی کشتوکاری بۆ پێشتریش بە نووسراوی ڕسمی سەرجەم لایەنە پەیوەندارەکانمان ئاگادار کردووتەوە بە پەرلەمانیشەوە. بەڵام بەداخەوە پەرلەمان تۆزێ دوا کە لیژنەکان هەندێک لە کات و ساتی خۆی لیژنەکان پێ نەهاتن، بەڵێ یەکێتی گشتی دووتیاران ئاگادارە و ڕای یەکێتی دووتیاران وەرگیراوە و داواکاریەکانی یەکێتی گشتی دووتیارانیش لەناو ئەو داواکاریانەدایە کەوا لیژنەی کشتوکاری پەرلەمان پێشکەشی بە لایەنەکانی حکوومەتی عراقی دەکات، چی پەرلەمانی چی وەزارەتەکانی حکوومەتی عراقی، و هەوڵی دەدەن بەڕاستی من نەزاری سەرۆکی لیژنەکەەوە گوێ بیستی بووم دەرێ هەوڵ دەدەین سەرۆکی حکوومەتی فیدرال دکتۆر عادل عەبدولمەهدی ببینین ئەگەر بواریان بۆ ڕەخسا. بەڵام بێگومان سەردانی وەزارەتی بازرگانی و سەردانی وەزارەتی کشتوکاڵ و لە پەرلەمانی عراق دەکەن، ئەو کۆی ئەو جیر و گرفتانەی جووتیارانی هەرێم و ناو سەدا بڕێناوەکان دەگەیێنە پەرلەمانی عراق. خۆتان باستان کرد بەرهەمی کۆی گشتی ئەمساڵ 1 میلیۆن تەنە، بەڵام 340 هەزار تەن لە ئێوە وەرەگیرێت. ڕێژەکەی تر چی لێ ئەفریقەوە شێوە دێتان وەرەگرێت؟ پرسیاری دۆم ئەوێ، ئایا لەو ناوچانە جووتیار عەرەبەکان مەترسی هێرشەکانی داعش بوونەتەوە؟ وڵام پرسەر ئەو 340 هەزار تەنە من حەزەکە مەدەر زەحابین یەکەمان لەو 340 هەزار تەنە لە شۆوە هات ئەفو ئەو 340 هەزار تەنە لە شۆوە هات تەمەند نوێنەری حکوومەتی هەرێم، نوێنەری لە وەزارەتی کشتوکاڵ، نوێنەری لە وەزارەتی پلاندانان چوون بۆ بەغدا، کۆبوونەوەی ئەکرا لە وەزارەتی کشتوکاڵی بەغدا. هەموو ساڵی لەم کۆبوونەوەی ئەکرێت تەخمینی ئەو گەرما کرێت کە لە کوردستان بەرهەم ئەهێنری و حکوومەتی فیدرال ئەیکڕێتەوە لە وەزارەتی بازرگانی. بەداخەوە ئەو دونوێنەری ئێمە کە ڕۆشتن نە لەگەڵ یەکێتی جووتیاران دانیشتن، نە لەگەڵ جووتیاران دانیشتن، نە مەعلوماتی کاملیان پێبوو، چوونە ئەوێ بەس تەنها ڕووبەری زەوی چێنراوی بەراویان برد کە 600 هەزار دۆنمە ڕووبەری زەوی چێنراویان نەبرد بە دێمەکانەوە کە لە 3 میلیۆن زیاترە. لەوێ لە کۆبوونەوەکە وتیان ئێمە مەعدەلی دوو ساڵی 2017 و 2018 وەرەگرین ئیزافی لە 87 ئەخەینە سەر بۆ کوردستان. 2017 حکوومەت 270 هەزار تەنی وەرگرت، 2018 291 هەزار تەنی وەرگرت، لە 87 ئەو دوانە ئەکاتە 366، تەنانەت لە ژمارە حسابیەکەیە لە مەعدەلی 270 و 290 کە ئەکاتە 280، ئەگەر لە 87 ئەو وەرگرێ کاتە 266 هەزار تەن، ئەوان 360 هەزار تەن، ئەوان 340 بنووسی. تەنان لەو عەملی حسابە بەسیتەیە فێڵیان لە نوێنەرانی هەرێم کرد، عەملیەکی حسابی بەسیتیان پێ یەکلا نەکرایەوە. بەڕاستی ئێمە گلەییمان لە هەیە، ئەم تەخمینە نە لەسەر حسابی لە 77 هەرێمە، نە لەسەر حسابی ڕووبەری شوێنراوە. کەس نازانێت ئەم ژمارەیان لەکوێناوە. ئەگەر ساڵانی ئاسایی وەرگیرە